جەژنتان پیرۆز هەر لە خۆشی و شادیدا بن هەموو ڕۆژێکتان جەژن و خۆشی بێت. Children are wearing new clothes, bright colors fill the streets. Their faces full of laughter, their pockets full of sweets. Let us rejoice indeed. This is the day of Eid. Let us rejoice indeed, for this is the day of Eid. محمد رسول الله لا إله إلا الله محمد رسول الله عليه صلاة الله عليه صلاة الله لا إله إلا الله محمد رسول الله عليه صلاة الله عليه صلاة الله. Mosques are full of worshippers in rows, straight and neat. Their Lord they remember, His name they repeat. جەژنە پیرۆزە لە هەموو لایەک دەکەین لە قوتابیانی خۆشەویستمان لە دایک و باوکان لە مامۆستا بەڕێزەکان لە کارجێڕی لە هەموو گەلی کوتفای پەروەردگار جەژنی هەموو لایەک پیرۆزکا و هەر لە خۆشیدا. Let us rejoice indeed. This is the day of Eid. Let us rejoice indeed, for this is the day of La ilaha illallah Muhammad Rasulullah La ilaha illallah Muhammad Rasulullah alayhi salatullah alayhi salatullah La ilaha illallah محمد رسول الله عليه صلاة الله عليه صلاة الله. People are giving charity and helping those in need. In giving they're competing. Today there is no greed. Let us rejoice indeed. This is the day of Eid. Let us rejoice indeed, for this is the day of Eid. لا إله إلا الله محمد رسول الله لا إله إلا الله محمد رسول الله عليه صلاة الله عليه صلاة الله لا إله إلا الله محمد رسول الله عليه صلاة الله عليه صلاة الله. Enemies embracing each other, all hatred is buried. Everyone is celebrating, greeting everyone they meet. Let us rejoice indeed. سەرەتا بنای خوای گەورە و میرەبان جەژنە پیرۆزی خۆمان ئاڕاستەی گشت مسڵمانان و مامۆستایان و دەستەی کارژێری و قوتابخانەی کلێڤەر دەکەین. هیوامان وایە هەموو ڕۆژێکتان جەژن و خۆشی بێت. جەژنانەی ئێمەش بۆ ئەم ساڵ وەکو قوتابخانەی کلێڤەر کردنەوەی گشت خولەکانە بۆ قوتابیان بە هیوای سوودبینین و سەرکەوتنیان. يا ربي جژنتان پیرۆزبان لە خۆشی و شادیدا بن. يا من أتيت فزدت حبنا أسعدتنا وجمعت شملنا أنت هدية من الله لنا بعد انتظارنا لك طول السنة فيك السرور والهنا حمدا لك يا ربنا. عيد سعيد Let's enjoy this happy day. عيد
مبارك, come on let's celebrate. عيد سعيد, let's enjoy this happy day. عيد مبارك, come on let's celebrate. جەژنی قوربان لە هەموو مسلمانان پیرۆز بێت. جەژنتان پیرۆز بێت بە هیوای جەژنێکی خۆش بۆ هەمووان. من مامۆستا ئاوات مامۆستایوانەی زانست لە قوتابخانەی کلێڤەر. ئەم ساڵی خوێندنمان زۆر بە خۆشحاڵیەوە تەواو کە لەگەڵ قوتابیە خۆشەویستەکانم بیرتان دەکەم قوتابیانم بە هیوان بە زوویی بتان بینمەوە. ئێوەش بفەرمونون ناوتان تۆمار بکەن لە قوتابخانەی کلێڤەر بۆ ساڵی نوێی خوێندن بۆ داهاتوێکی جوان و پڕ لە خۆشی. جەژنتان پیرۆز بێت. جژنی قوربانتان پیرۆز بێت. جەژنتان پیرۆز بێت. هەموو ڕۆژێکتان هەر جەژن و خۆشی بێت. جەژنی قوربانتان پیرۆز بێ بە هیوام هەموو ڕۆژێکتان هەر جەژن و خۆشی و شادی بێت. جەژنتان پیرۆز پۆپیلە جوانەکانی کلێڤەر. جەژنتان پیرۆز بی دایک و باوکانی ئازیز پۆپلە چاوگەشەکانی باختە. هەموو کاتێکتان هەر جەژن و خۆشی بێ. دوای جەژن ستافی باخچەی کلێڤەر لە پێشوازیتاندایە بۆ ناونووسینی پۆپولەکانتان. Feeling so good, smiles and greetings everywhere. Eid Mubarak to everyone out there. Whole families together and celebrate. Today's the day, so come on, no time to waste. Sometimes the world takes us so far, though miles apart. Today you're in my heart, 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 heart. Eid Saeed, let's enjoy this happy day. جەژنی قوربانتان پیرۆز بێ قوتابیانی خۆشەویست لە بیرتان نەچێت لە خولی هاوین لەوانەی میوزیک چاوەڕێتانی. سڵاو لەگەڵ هاتنی جەژن و خۆشی وێرای پیرۆزباییمان لە سەردەم مسلمانان و بە تایبەتیش قوتابیانی خۆشەویستمان موژدەی کردنەوەی خولی هاوینەتان پێ ڕادەگەیەنین بۆ ساڵی خوێندنی 2026-2027 و لە هەمان کاتدا دەرگای قوتابخانە کراوەیە بۆ ناونووسینی قوتابیانمان بۆ ساڵی خوێندنی 2026-2027. جەژنتان پیرۆز و هەموو ڕۆژێکتان جەژن بیت. جەژنتان پیرۆز بێت. جەژنتان پیرۆز بێت. جەژنتان پیرۆز بێت. Let's enjoy this happy day. Eid Mubarak, come on let's celebrate. Eid Saeed, let's enjoy this happy day. Eid Mubarak, come on let's celebrate.